دیارە دەزگای خێرخوازی بەخشین جگە لە شاری سلێمانی لە شارەکانی تری هەرێمی کوردستانیش هەمان پرۆسەی قوربانیکردن بەڕێوە بە. ئێستا دەچینە لای دەچینە سۆران، ئازاد ئۆمەراوەیی پەیامنێری سۆرانمان لەگەڵایە هەر سەبارەت بە هەمان بەبەت واتە قوربانیکردنی دەزگای خێرخوازی بەخشین. ئازاد سڵاوت لێبێ. لە سۆران دەزگای خێرخوازی بەخشین پرۆژەی قوربانی چۆن بەڕێوە ئەبات؟ بەڵێ مامۆستا عەباس، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن، جەژنیشتان پیرۆز بێتن. دیارە من لە شارۆچکەی خەلیفانم، تیایدا دەزگای بەخشین نووسینگەی خەلیفان پرۆژەی قوربانیکردنی ئەنجام داوە. تیایدا لە درێژەی ئەو پرۆژە گەورەی کەوا دەزگای بەخشین لە جەژنی قورباندا گرتوێتە بەر، لەو چوارچێوەیەش نووسینگەی خەلیفانی دەزگای بەخشین بە هاوکاری ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان پرۆژەی قوربانیکردن ئەنجام دەدات. تیایدا 32 سەر ئاژەڵ و دوو ڕەشەوڵاخ تیایدا دەکەنە قوربانی. ئێستا سەرقاڵی قوربانیکردنن. تیایدا وا بڕیارە 300 هاوڵاتی سنووری ناحیەی خەلیفان تیایدا بەسەر هەژاران و فەقیران و بێباوکاندا دابەش بکەن. تیایدا ئەو 32 سەر ئاژەڵە لەلایەن کەسانی خۆبەخشەوە هەر لە ڕێی نووسینگەی خەلیفانی دەزگای بەخشینەوە کرانە قوربانی و سەربڕان. تیایدا ئێستاش سەرقاڵی ئامادەکارینە. تیایدا گۆشتەکە لەلایەن کەسانی خۆبەخشەوە ئەندامانی سنووری ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کاری تیا دەکرێتن. بەڵێ زۆر باشە ئاساد، ئەگە بکرێ یەکێک لە سەرپەرشتیارانی پرۆژەکەمان بۆ بدوێنی بزانین دەزگای خێرخوازی بەخشین لە سەروبەندی جەژنی قوربان و دوای جەژنیش پرۆژەکانی چی بوون، تا چەند توانیویەتی هاوکاری هاوڵاتیانی هەژاری ناوچەکە بکات؟ بەڵێ دیارە ئێستا بەرپرسی دەزگای بەخشین ئەگەر کاک یاسین کاوسمان ئەگەر جەنابت بیتە ئێرانە باس لە پرۆژەکەمان بۆ بکەی، پرۆژەکەتان چۆن بووە، چ کارێکتان کردووە لە سەروبەری جەژنی قورباندا؟ بە ناوی خوای گەورە میهرەبان، بە ناوی خۆم و برایانی ئەنجومەن، بە ناوی نووسینگەی خەلیفان بەرنامەی بەخشین، پیرۆزبایی جێژن لە هەموو موسڵمانان ئەکەین، بە تایبەتی موسڵمانانی کوردستان. دەستخۆشیش لە برایانی پەیام ئەکەین لۆ ئەو ڕاستەوخۆی و دەستخۆشی لەو برایانە ئەکەین کە بە خێرخوازی خۆبەخشی هاتینە لۆ ئەو سوننەتە گەورەیە کە ئەنجامیان داوە و دەستخۆشیش لەو خێرخوازانە ئەکەین کە هاوکارمان بووینە لۆ ئەم پرۆژەیە. ئێمە بە هاوکاری بەرنامەی بەخشین نووسینگەی خەلیفان ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی ئەم سوننەتە پیرۆزەیە. پرۆژەکەمان بریتی بوو لە 32 سەر ئاژەل و دوو ڕەشەوڵاخ. پرۆژەکەشمان وا لە ناو خەلیفان و دەوروبەری خەلیفان گوندەکان هەڵساوین بە نووسینی و ئەو ناوە ئەو خەرکانێک کە فەقیرن هەژارن ناونیسمان کردینە، ئەو خەرکانێک کە حەقەمستن ناونیسمان کردینە کە دوای پرۆژەکەمان تەواو بوو لەگەر برایان بە چڕی و پڕی بەسەریاندا دەبەشەکەین. بەڵێ دیارە ئێوە پێشتر پڕۆژەی ترتان هەبووە، ئەو هاوڵاتیانی ئەو دەڤەرانە کە سوودمەند دەبن چێنەوە، تا چەند هاوڵاتیانی ئەو ناوچەیە دڵخۆشن بە کارەکانی ئێوە؟ وەڵا ئەمە یەکەم جارمان نییە، یانی ئەتوانم بلێم چەندەمین جارە پڕۆژەی جۆراوجۆرمان هەبووە بە هاوکاری بەرنامەی بەخشین، بە هاوکاری خێرخوازان. لە لای مە زۆربەی خەرکی فەقیر و هەژار و یەتیم و ئەوانە سوودمەندە من لە پڕۆژەکەمان. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز کا عوسمان بناوی بەرپرسی مەراوەیی و بۆ میوانەکەی لە سۆرانەوە لەگەڵمان بوون، زۆر سوپاس.